والکاظمین الغیظ والعافین عن الناس، کە ئەوەیە کاتێک توڕە دەبن توڕەبینەکەی خۆیان دەکوژێنەوە و خەلکی عاف دەکەن، وە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویتی، لیس الشدید بالسرعة انما الشدید الذی یملک نفسه عند الغضب، ئەو کەسە بە قوەت نییە ئەوەی لە زۆرانەی خەلکی بە عەردێ دادەدا. وەڵای دینی ئیسلام ئەوەیە کە ئینسانێ بسوڵمان کە یەک خراپەت لەگە دەکات و دەبی چاکەی بکەی، ادفع بالتی هی احسن، یان خوای تعالی دەفەرمی لە سیفاتی ئینسانە باشەکان، والکاظمین الغیظ والعافین عن الناس، کە ئەوەیە کاتێک توڕە دەبن توڕەبینەکەی خۆیان دەکوژێنەوە و خەلکی عاف دەکەن، وە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویتی، لیس الشدید بالسرعة انما الشدید الذی یملک نفسه عند الغضب، ئەو کەسە بە قوەت نییە ئەوەی لە زۆرانەی خەلکی بە عەردێ دادەدا، ئەو کەسە بە قوەتە کاتێک توڕە دەبی دەتوانی توڕەبینەکەی خۆی قوت بداتەوە و شەڕی نەکا، بەڕاستی ئەوە بە قوەتە، ئەوە بە غیرەتە. چۆن باسی خەلکی کەڵەک دەکەی دەڵێ یەک لە شتە سەرنجڕاکێشەکانی خەلکی کەڵەک ئەوەیە دایم لە خۆشی و ناخۆشی لەگەڵ یەکن، کاتێک کەسێکیان لێ دەمری یانی سەرقەبران قەڵەباڵغ دەبی هەموو لەگەڵ یەکن. وەڵایی ئەمن ئەو شتەی زیاتر لە کەلەکێ دەبینم. سار و تەمەشاکە لە شارەکانی دی کە یەک دەمری دەبی عەردەکەی لۆ بکڕی هەتا چەند مسوڵمانە خڕ دەبنەوە بەلام لە کەلەکی خۆمان ئێستا عەردەکە بە بەلاشە و هەروەها مامەستای ئاینی و خەلکەکە و بە حکومەت و بە میلەت و بە هەموو لایەکەوە بەڕاستی ئەو ئیشەی دەکەن کەوا بە بێ مقابل بە بێ وەی کە منەت لە هیچ کەسێکی بکەن.